ئێمە جەماعەتی عەلوەین، وەختی خۆی کێشەیەک هەبوو لەگەڵ باشماخە، ئیستەش ئەم کێشە ماوەیەک حەل بوو، وتیان بڕۆن تا 20ی مانگ ئیشکەن. 20ی مانگ بەدواوە ئیتر دایان خست ڕێگاکە، ئەوان سەر ڕێگاکانیان گرت، کە سەر ڕێگاکانیان گرت بەردیان نا لە جامی سیارە و جامی سیارەیان شکان، کۆمەڵێ مەشاکیل کرد، تەنان لە سایەقیانە 12ی شەو لە ناو سێ سایەقا بەبێ ئەوەی باری پێبێ. ئیتر بە حەقەت ئەم کێشە هەر بووە تا ئێستا ئێمەشەوە زیاتر لە مانگێکە 40 شەوە ئیشمان نەکردووە، هەر لە ماڵەوەین تا ئێستا حەل نەکراوە. ئێمەش سە داواکارین لە ئەنجومەنی پارێزگا و لە پارێزگار شخصی خۆی ئەم کێشە حەلکا بۆمان، یعنی ئاوان ناکرێ ئێمە بەجارێ ئەم هەموو سایەقە لە ماڵەوە دانیشین و ئەوان بچن بۆ لە باشماغ ئیشکەن. ئێستا ئێمە داواکاریمان ئەوەیە لە پارێزگا و لە ئەنجومەنی پارێزگا لە حکومەت بە عام، یعنی حەلی بکا، بار شێوەیە حەلی بکا. مهمە ئێمە بچین ئیشکەن، ئایا لە باشماخە، لە تەوێڵێ، لە سەیرانبەنە، کێشەمان نییە. یعنی ئەوان تەوزیعێکن، بەڵام تەوزیعیشیان نەکرد. 140 سایەق. وەکو سایەقی عەلوەی سلێمانی ئێمە 150 140 سایەقین، لە 20ی مانگەوە ئێمە ناردۆتەوە بۆ ماڵەوە. داوای مافی خۆمان ئەەکەین، داوای هیچ شتێک ناکەین، داوای زیادەڕۆیی ناکەین. ئێمە ئەمانەیە مافی خۆمانمان بۆ بگەڕێتەوە. ئێستا بۆمان ناگێڕنانێ. حکوومەتی هەرێمی کوردستان وەکو پارێزگای سلێمانی بە تایبەتی ئیشەکانی ئێمان وەستانووە، هیچ ئیشێکمان بۆ نەکراوە. ئێمەش وەکو ئەوان چۆن ئیستا ئەوان کەسابەتی خۆیانەگەن، ئێمەش حەزمان لە کەسابەتە. ئێمەش سایەقین، یەعنی لە سەیا بۆ نەوەیشی هەمووی سایەقە. ئەوە نەبێ بڵێ سیارەکەم هی خۆی بێ لەوێ باربارکە، هەمووی سایەقە. وەرە چەند هات پێ ئەڵم سایەقە. ئێستا لەوە ئەچێ لە ناو عیلەکە خەریکە تووشی مشکلەی کۆمەڵایەتیە بێ، لە ناو ماڵم ناڵا پارەی پێ نییە، کەسابەتەکەی لەسەر ئەو سایەقێ بووە. ئێستا ئێمە داوای مافی خۆمانەکەین. چۆن حکومەت ئێمەیان ڕاگرتووە، ئێمەیان ناردۆتەوە بۆ ماڵەوە، ئەوی ئێستا ئیش زن ئەیا بە ئەو کەسابەتی خۆیگە، ئەی بۆ ئێمە نەیکەن. ئێمە بە بارگڵی هەڵگری خۆمان ئیشمان نەکردووە بە تەنیا بەس بۆ خودی خۆمان، ئێمە باجمان ناوە لە قەرەی ئەوەیە. ئێمە سارێک خۆمان با کردووە، سارێک عەلوە گەراج باری کردووە. لە دوای ئەوە ئەگەر ئێمە یەک سارەشمان هەبوو بە یەک بارمان هەبوو لە ناو عەلوەی سلێمانیە نانێشت خۆمان باریکەین، خۆیانیان بار کردووە. ئەمە دوور لە ڕاستیە. ئەو بارانە ئێ زۆر بەشی بە کەس بە پارەی خۆی ئەیکڕێت و ئەیەنێتەوە عەلوەی سلێمانی ساغیەکاتەوە. زەرەرەکە ئێمە ئەیەین ئەوانەی خۆن. ئێستا ئەگەر کێشەکە چارەسەر نەبێ هەروە بەردەوام بێ، ئێمە نوێنەرمان هەیە، چاوەڕێی نوێنەر دەمی نوێنەرەکانمان، نوێنەرەکانمان بڕیاریان بە چییە ئەو هەڵوێستەمانە بێ.